یەکەم بەفربارینی ئەمساڵە لە شارەدێی حاجی ئۆمەران. ناوچەکەی سپیپۆش کردووە و 4 سەنتیم بەفر باریوە. پلەکانی گەرما بۆ ژێر سفری سەدی دابەزیون. دوابەدوای دوێنێ ئێوارە شەپۆلێکی بەفربارین ناوچەکەمانی گرتەوە کە یەک مانگ بەر لە دەستپێکردنی وادەی خۆی بەر لە وەرزی زستان بەفربارین دەستی پێکرد و دۆخی هاوڵاتیان لێرە بەڕاستی بەهۆی سەرما و سۆڵەوە تۆزێک سەختە. بەڵێ عادەتەن وەکو ساڵانی ڕابردوو عازۆمەران پێشوەختە شەپۆلێکی بەفربارین ناوچەکە دەگرێتەوە. بەڵام ساڵانی پێشتر لە چاو ساڵانی پێشتر درەنگتر هات، چونکە ساڵانی پێشتر بەفربارین زووتر دەهات و زووتر سەرما سۆڵە ناوچەکەمانی دەگرتەوە. بەفر شارەدێی حاجی ئۆمەرانی بە تەواویی سپیپۆش کردووە، پلەکانی گەرما لەم ناوچەیە دابەزیون، لە شەواندا تا 5 پلەی ژێر سفری سلیزی پلەکانی گەرما دائەبەزن، لە ڕۆژیشدا بەرزترین پلەی گەرما لەم ناوچەیە لە ئەمڕۆ تەنها 2 پلەی سیلیزی بووە. حاجی ئۆمەران دەڤەرێکی سارد و کوێستانە و ساڵانە بەفرێکی زۆری لێ دەبارێ و ژیان لەم شارەدێیە بۆ چەند مانگێک سەخت دەبێ. هاوڵاتیان پێویستیان بە زیاتر لە 6 بەرمیل نەوت دەبێ، کەچی حکومەت تەنیا یەک بەرمیل نەوتیان پێ دەدات. لە ڕووی سووتەمەنیەوە سفرە. بەخۆت ڕێم ببینی تانکەرەکان بێردا بە پێش چاوی مەدا دەڕۆن نەوت بۆ ئێرانێ و ئەوانە نەوت نییە لێرەکانە. ماڵی 200 لتریان داوە، 200 لتر بەشی عاجۆمەران ناکا بەخۆی سووتەمەنی کەمە لێرە. بەخوای حەج ماڵەکەگە یەک هۆدەی گەرم کا 5 بەرمیل 6 بەرمیلی دەوێ، ئەگە ماڵێک عایلەی زۆر بێت 10 بەرمیلی دەوێ. وەڵاهی وەزعمان بڵێن چۆنە، یەک بەرمیل نەفت پێدراوە، نیو بەرمیلێکە بە 105 هەزاری، بەڵام ئەوەندەی باشە کارەبا ئێرانێمان هەیە 24 سەعاتە، ناچار لە تاوی بێسوتەمەنی پەنا دەبەینە بەر سووتانی کارەبا، زیاتر کارەبای بەکاردێنین. بەفربارین سەرجەم کوێستانەکان و بەرزاییەکانی سنووری ئیدارەی سۆرانی گرتۆتەوە. لوتکە چیاکانی حەسەنبەگ و هەندرێن و کۆڕەک کە دەوری ئیدارەی سۆرانیان داوە بە بەفر سپیپۆش بوونە. بەو هۆیەشەوە پلەکانی گەرما لەو ناوچەیەش دابەزیون و کەشێکی سارد دروست بووە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، شارەدێی حاجی ئۆمەران.